سڵاوتان لێبێت من دکتۆر هەست کەریمم کۆڤید 19 ئەم شەوتان پێشکەش دەکەم سەرەتا با بزانین لە کوردستان و لە جیهان چی دەگوزەرێت. 12 تووشبووی دیکەی ڤایرەسی کۆرۆنا لە سلێمانی چاک بوونەوە و بەمەش ژمارەکەیان بووە 39 کەس و لە کەرکووکیش حاڵەتێکی دیکەی تووشبوون بە کۆرۆنا تۆمار کرا. لە ئیتالیا 662 کەسی دیکە گیانیان لەدەستدا و ژمارەی تووشبووانیش گەیشتە 80 هزار کەس و ژمارەی تووشبووان لە جیهاندا نیو ملیۆن کەسی تێپەڕاند. بەهۆی بەکارهێنانی هەڵەی ماددەی کحولی بۆ خۆپاراستن لە کۆرۆنا 250 کەس لە ئێران گیانیان لەدەستداوە و 2000 کەسی دیکەش ژەهراوی بوون. وڵاتانی جی20 لەسەر پێشخستنی سیستمی تەندروستی جیهان ڕێککەوتن و بەڵێنیاندا پێکەوە پابەند بن بە ئاڵوگۆڕکردنی زانیاریە تەندروستیەکان. خۆشەویستان سەرەتا سەرنجتان ڕادەکێشم بۆ ئەم هەواڵە کە بەنزینخانەیەک لە هەولێر گڕی گرتووە کە ئەو بەنزینخانەیە دەکەوێتە سەر ڕێگای هەولێر پیرمام پاش دروستبوونی ئەم ئاگرە بەپێی زانیاریەکانی هاوکارانمان لە شوێنی ئاگرەکەەوە پێیان ڕاگەیاندین کە زوو بە زوو تیمەکانی ئاگرکوژێنەوە گەیشتونەتە ئەوێ وا سەرگەرمی خامۆشکردنی ئاگرەکەن بێگومان وەکو دەیبینن ئاگرەکە ئاگرێکی زۆرە و مەترسی دروست کردووە لەسەر ئەو کەسانی کە لەوێن چەند هاوڵاتیەک دەیانەوێت سیارەیەک دوور بخەنەوە لەوێ بە هەمان شێوە تیمەکانی ئاگرکوژێنەوە بە پێی ئەو زانست و زانیاری کە خۆیان هەیەە دەیانوێت شوێنێکی وا بدۆزنەوە کە لەگەڵ ئاڕاستەی هەواکەیە بگونجێت تاوەکو بتوانن کۆنتترۆلی ئاگرەکە بکەن. بەڵێ ئەم وێنانی کە دەیبینن بەنزینخانەیەکە لەسەر ڕێگای هەولێر پیرمام کە پێش چەند خولەکێک ئەم ئاگرەی لێ دروست بووە. تیمەکانی فریاگوزاری سەتایی یان بڵین ئاگرکوژێنەوە فریاکەوتنی خێرای ئاگرکوژێنەوە ئێستا لە شوێنی ئاگرەکەن و هەوڵی خامۆشکردن و کوژاندنەوەی ئاگرەکەی دەدەن. هیوادارین هەموو لایەک سەلامەت بن لەو ئاگری کە ئێستا کەوتۆتەوە بەڕاستی ئاگرێکی گەورەیە و هیوادارین برایانمان لە تیمەکانی ئاگرکوژێنەوە بە زووترین کات بتوانن کۆنتترۆلی بکەن دەگەڕێنەوە سەر هەواڵەکان 12 توشبووی دیکەی ڤایرۆسی کۆرۆنا لە سلێمانی چاک بوونەوە و بەمە ژمارەی ئەو کەسانی کە چاک بوونەتەوە بوونەتە 39 کەس و لە کەرکووکیش حاڵەتێکی دیکەی تووشبوون بە کۆرۆنا تۆمارکرا. بەڕێوەبەری بەشی تەندروستی گشتی لە فەرمانگەی تەندروستی کەرکووک ئاشکرای کرد کە کەسێکی دیکە لەو شارە تووشی ڤایرەسی کۆرۆنا بووە. دکتۆر سەباح نامیق، بەڕێوەبەری بەشی تەندروستی لە فەرمانگەی تەندروستی کەرکووک ئاماژەی بەوە کردووە کە تووشبووەکە پیاوە و تەمەنی 74 ساڵە و خەڵکی شارەدێی لەیلانە. تا ئێستا لە کەرکووک نۆ کەس تووشی ڤایرەسی کۆرۆنای نوێ بوونە و لە نێویاندا شەش کەس بە تەواوەتی چاک بوونەتەوە و ڕەوانەی ماڵەوە کراونەتەوە. یەک حاڵەتی مردنیش هەیە. سێ حاڵەتی دیکەی کۆرۆنا لە هەولێر تۆمارکران. وەزارەتی تەندروستی حکوومەتی هەرێمی کوردستان ئەنجامی نوێی ژمارەیەک پشکنینی دیکەی ڕاگەیاند. ڕاگەیاندراوێکی وەزارەتی تەندروستی کە وێنەیەکی بۆ کوردستان 24 نێردراوە، تێیدا هاتووە لە بەردەوامی پشکنینەکان و گەڕان بەدوای گومانلێکراوان سێ تووشبووی ڤایرەسی کۆرۆنا لە شاری هەولێر دەستنیشان کرا کە یەکێکیان ئافرەتێکی تەمەن 32 ساڵ و دوو پیاوی تەمەن 30 و 32 ساڵین کە هەموویان کەسوکاری تووشبوویەکی دوێنێی شاری هەولێرن. بێگومان ئەو حاڵەتە پۆزەتیڤانەی لە ئەنجامی بەریەککەوتنیان بەو کەسانەی کە پێشتر نەخۆشیەکەیان هەبووە لەلایەکەوە کە ڕێژەی توشبووەکان بەرز دەکاتەوە بەڵام لەلایەکی دیکەشەوە بڵێ دەتوانین بڵێین هەنگاوێکی ئەکتیڤانەیە بەرامبەر کۆنترۆڵکردن و زیاتر نەهێشتنی تەشەنەکردنی زیاتری ڤایرەسەکە. دەگەڕێینەوە سەر ئەو هەواڵانی کە تایبەتن بە ئەو کەسانی کە تووشی کۆرۆنای نوێ بوون لە عێراق حەو کەسی دیکە بە کۆرۆنا گیانیان لەدەستدا و 36 کەسی دیکەش تووشی ڤایرەسەکە بوون و ژمارەی تووشبووانیش لە عێراق گەیشتە 382 کەس. وەزارەتی تەندروستی عێراق ڕایدەگەیەنێ دە کەس لە بەغدا، نۆ کەس لە بەسڕە، حەو کەس لە کەربەلا، پێنج کەس لە نەجەف، دوو کەس لە واسط، یەک کەس لە سلێمانی، یەک کەس لە کەرکووک، یەک کەسیش لە زیقار تووشی کۆرۆنا بوون. وەزارەتی تەندروستی عێراق ئاشکراشی دەکات حەو کەسی دیکە لە عێراق بە کۆرۆنا گیانیان لەدەستدا کە سێ کەس لە بەغدان، دوو کەس لە کەربەلان، یەک کەس لە موسەننا و یەکێکیش لە بابل بە کۆرۆنا گیانیان لەدەستدا. وەزارەتی تەندروستی عێراق راشیدەگەیەنێت، تا ئێستا 36 کەس لە عێراق بە کۆرۆنا گیانیان لەدەستداوە و ژمارەی تووشبووان لە عێراق گەیشتووەتە 382 کەس. هاوکات تا ئێستا 105 تووشبووی کۆرۆنا لە عێراق چاکبوونەتەوە. خۆشەویستان با بزانین ئەو ژمارانی کە ئێستا بەشێکی لە هاواڵەکان ئاماژەی پێکرا ئەگەر بە شێوەیەکی گشتی و جیهان بزانین ئەمڕۆ چەند کەس تووشی ڤایرۆسی کۆرۆنا بوو وەکو ئاماژەشمان پێکرد کە ئێستا لە جیهاندا زیاتر لە نیو ملیۆن کەس تووشی ئەم ڤایرەسە بوون. داتاکان ئەگەر هاوکارانم یارمەتی دەرم بن با ئێستا ببینین بزانین ژمارەکان چەندە لە جیهان تا ئێستا بەس ئەو حاڵەتە نوێیانی کە ئاماژەی پێکراوە لە 24 کاتژمێری ڕابردوو نزیکەی 40 هزار حاڵەتی دیکەمان هەیە کە تووشی نەخۆشی کۆرۆنا بوون لە سەرتاپای جیهاندا بەمەش ژمارەکە بەرز بووە بۆ 510,645 کەس کە ئەمە ئاماژەیەکە بۆی کە ڤایرەسەکە لە بڵاوبوونەوەی بەردەوامدایە لەم ژمارەی تا ئێستا کە ئاماژەی پێکرا لە سەرەتای پەتاکەوە 122245 کەسیان چاک بوونەتەوە بەداخەوە 23028 کەسیش گیانیان لەدەست داوە ئەم حاڵەتانی کە ئێستا هەنواتە ئەو کەس ئەو ئەو نەخۆشانی کە ئێستا بە شێوەیەکی کارا حاڵەتەکەیان هەیە واتە لە دەستنیشان کراون کە ئێستا ئەمانە توشببووی ئەم پەتایەن بابزانین ژمارەکەی چەندە با بزانین حاڵەتیان چەندیان دۆخیان جێگیرە ژمارەکەی کە ئێستا لە هەموو دنیاە ئاماژەی پێکراوە 365372 کەس توشببووی کاران active case ن ئەمانە 1995 یان کە دەکاتە 346834 کەس خۆشببختانە حاڵەتەکانیان جێگیرن بەڵام بەداخەوە 18000 نیویان 18500 حاڵەتیان ئەمانە دۆخیان ناجێگیرە وەکو هەموو شەوێک ئاماژەی پێدەکەین ئەمانە کە دەبنە بارگرانیەکی زۆر لەسەر سیستمی تەندروستی ئەمەیە کە شڵەژانەکە دروست دەکا ئەمەیە ئەو حاڵەتەی کە نامانەوێت ئەو خەڵکانی کە پێویستیان بە ئامێری هەناسەدانی دەستکردە ئەو کەسانی کە پێویستیان بە هاوکاری هەناسەدانە چونکە ئەو ژمارەیە زۆر سیستەمی دنیاش بەرگەی ناگرێت هەر وڵاتێک ڕاستە ئەوە لە تەنیا لە یەک وڵاتان نییە لە سەرتاپای جیهاندا هەیە بەڵام ئەو وڵاتانی کە ژمارەی توشبوونیان زۆرە بەدەست ئەم کێشەیەوە دەناڵێنن ئامارەکانی هەرێمی کوردستان بەداخەوە ژمارەکە لە هەرێمی کوردستانیش ئەگەرچی بە ڕێژەیەکی نزمتر بەڵام لە زیادبوونایە کە ئێستا ژمارەکە گەیشتۆتە 103 کەس لە هەموو هەرێمی کوردستان لەم 103 کەسە خۆشبەختانە 39 کەسیان چاک بوونەتەوە و گەڕێندراونەتەوە ماڵەوە لە چوارچێوەی ڕێکاری تەندروستی و دووبارە ئەم کەسانی کە چاک دەبنەوە بۆ ماوەیەکی دیاریکراو کە ئەویش لە دوو هەفتە کەمتر نییە خۆیان لە ماڵەوە کوارەنتین دەکەن و بە تەنیا لە ژوورێکدا دەژین بەداخەوە دوانیان گیانی لەدەستداوە لەو 103 کەسە ئەگەر ئەم ژمارەیە دابەشی سەر ئەو نەخشەیە بکەین بە گوێرەی شارەکان لە هەولێر ژمارەکە بەرزبۆتەوە بۆ 33 کەس وەکو ئەوەی کە وەزارەتی تەندروستی ئاماژەی پێدا ئافرەتێک و دوو پیاوی تر دەستنیشان کراون لە سلێمانی بە هەمان شێوە حاڵەتێکی دیکەی کە ئاماژەمان پێکرد زیادی کردووە ژمارەکە بۆ بە 16 کەس بەڵام ئەو هەواڵە خۆشی کە لە سلێمانیەوە گەیشت بوو ئەوەیە کە ئەمڕۆ 12 کەسی دیکەیان چاک بوونەتەوە کە ئەمە هیوایەکە کە ئەمە یەکێکە لەو شتانەی کە من لە جێی خۆم بۆ یان ئێوەی خۆشەویست بەرگری لەشتان پێی بەرزەبێتەوە کە دەزانن کەسێک هاوڵاتیەکی خۆمان کەسێک کە ئەو نەخۆشی گرتووە بەرەو چاکبوونەوە چوە و چاک بۆتەوە و چۆتەوە بۆ ماڵەوە کە هیوادارین سرجەم ئەو نەخۆشانی کە ئێستا دەستنیشان کراون ئەمە پاشهاتەکەیان بێ لە پارێزگای دهۆک بە هەمان شێوە دوو حاڵەتی توشبوونمان هەیە تا ئێستا لەژێر چاودێریدان خۆشببختانە بارودۆخیان جێگیرە پارێزگای هەڵەبجەش. بە خۆشحاڵیەوە کە ئێستا ژمارەکە هەر بەو شێوە ماوەتەوە کە تەنها یەک حاڵەتیان هەیە. ئەمە ئەو داتایانە بوو کە بە شێوەیەکی گشتی لە هەرێمی کوردستان ئەگەر بینە سەر ژمارەکە بە گشتی وەکو ئاماژەمان پێکرد لە عێراق ژمارەکە بەرز بۆتەوە بابزانین توشبوون لە عێراق هەتا ئەم ساتەی ئێمە ئەم بەرنامی تێدا پێشکەشەکەین گەیشتۆتە 382 کەس 382 کەس تووشی نەخۆشیەکە بوون لەم ژمارەیە 36 کەسیان گیانی لەدەستداوە و 105 کەسیان چاک بوونەتەوە کە ئەمەش بێگومان پیشان دەدا کە بە هەمان شێوە ژمارەی چاکبوونەوەکان لە زیادبووندان بەڵام بەداخەوە لە هەمان کاتدا ژمارەی توشبووانیش لە زیادبووندا ئەمە ئەو داتایە نەبوو کە پێمان خۆش بوو ئێوەی خۆشەویست دەربارەی بیزانن بێگومان ژمارەکە لە جیهان و لە هەموو ئەو شوێنانی کە بە نیسبەت ئێمەوە گرنگن بۆ نمونە هەرێمی کوردستان عێراق بەداخەوە ژمارەکە بەردەوامە لە لە زیادبووندان ئێمە بێگومان ئەو حاڵەتانەی ئەگەر بکرێ من ئەم ئەمێرەی خۆم چاپ بکەمەوە گوێم لە هاوڕێیانم نەبوو لە کۆنتترۆلەوە بگەڕێینەوە بزانین ئەو بەنزینخانەی کە پێشتر ئاماژەمان پێکرد ئاگری تێبەر بوو بزانین ئێستا لە چ دۆخێکدایە بێگومان وەکو وێنەکان دەبینن ئاگرەکە بەردەوامە. تیمەکانی بەرگری شارستانی بەردەوامن دەیانەوێت دژی ئەو ئاگرە بجەنگن. ئەو ئاگرە ئەو ئاگرە بێگومان لەبەر ئەوەی ئەمە بەنزینخانەیە و ئەو ئەو مادانی کە تێیدان هەمویان بە ڕێژەیەکی زۆر بڵین هاوکاری سووتان دەدەن و دەبنە مایەی گڕگرتن و لەگەڵیشیدا ئەو دۆخەی کە هەیە ئێستا شێ بە شێوەیەک لە شێوەکان بایەک هەیە کە ئەمەش لەوانەیە ئەرکەکەیان ئەوەندەی تر گرانتر بکا بەڵام دەیان بینن چەند بە لە خۆبردووییەوە ئەو کارمەندە ئازیزانە خەریکن دەیانەوێت ئاگرەکە کۆنتترۆڵ بکەن. هیوادارین بە زووترین کات بتوانن کۆنتترۆلی بکەن و بتوانن ئەو بەنزینخانەیە و ئەو دانیشتوانی لە دەوروبەرین لە مەترسی ئاگرەکە بپارێزن. خۆشەویستان بێگومان بڵاوبوونەوەی پەتای کۆرۆنا جگە لەوەی کە بە شێوەیەک لە شێوەکان بۆتە هۆی ئەوەی کە جۆرێک لە دڵەڕاوکێ لای بەشێکی زۆر لە هاوڵاتیان دروست بکە بە هەمان شێوە هەواڵە ناخۆشەکان زیاتر وامان لێ دەکا کە ڕێژەی دڵەڕاوکێیان دەتوانین بڵین خەمۆکیەکەمان لەوانەیە هەندێک جار زیاتر بکە بەڵام بە شێوازەکانی خۆپارێزی بە جێبەجێکردنی ڕێنمایەکان ئێمە زۆر بە ئاسانی دەتوانین خۆمان و خێزانەکانمان بپارێزین ئەویش بەمانەوە لە ماڵەکانمان و گرنگیدان بە خاوێنی دەست و شێوازەکانی تریکە لە ڕێنمایەکانی وەزارەتی تەندروستی بەکاراتەوە بەڵام ئەم کۆرۆنایە بە شێوەیەکی گشتی کاری گرتوتە سەر سرجەم لایەنەکانی ژیانمان بۆ نمونە هاوڵاتیان ڕۆژانە گۆشت و پەلەوەر دەکڕن، بەڵام پرسیاریان هەیە دەڵێن ئایا لە ڕێگەی گۆشت و پەلەوەرەوە کۆرۆنا دەگوازرێتەوە یاخود نا؟ بۆیە پاکێجێک لە دەربارەی ئەمە دەبینین دواتر لەگەڵ میوانەکەمان قسەی زیاتر لەسەر پەیوەندی کۆرۆنا و گیانلەبەر و باڵندە و هەموو ئەوانەی تر کە لەگەڵمان دەژین لەسەر گۆی زەوی دەکەین. پرسیارەکەم ئەوەیە ئایا ئەو ئەو ڤایرۆسە دەگوازرێتەوە لە ئاژەڵ و بابرێن لە باڵندەکان وەکو مریشک و ئەو شتانە. ئەمە برین ڕۆژانە کە تا ئێستا جارێک دەمانشوش ئێستا کردیتمانە سبەینێ و ئێوارە جوان دەیشۆین دەستەوانە دەمامک ئەو پەتەش دەبەستین کە ئەو کەسی دێتن گۆشتمان لێ دەکڕی ئەمە بە مەترێک مەترنیوەک نایرین بێتە پێشمان. پرسیار یەکەم لە دکتۆری بەڕێز ئایا ئەو خواردنی گۆشت و هێلکە و مریشک چ سلبیاتەکی هەیە یان چ خراپیەکی هەیە لە بۆ ئەو نەخۆشیەی ڤایرۆسە کۆرۆنایەی؟ پرسیاری دووەم ئایا ئەو کە لە ئەو دکتۆرانەی ڤێرتەرنەری کە لە قەسابخانەکان کوشتارگەکان ئیش دەکەن ئەو تەبغەیە کە لەوەی دەدەن ئەوە لەبەرەوەی سەلامەتی گۆشتەکە تەندروستە بەس ئایا لە جێ لە بۆ گەڕان بە دوای ئەو ڤایرۆسە لە ناو ئەو گۆشتەی ئەوان چی چی ئیشەکی لە بۆ دەکەن؟ دەمەوێت بێبرم بە دکتۆری بەڕێز ئایا ئەو بەربوومەی ئێستاکە ئی شیرەمەنی بە تایبەتی ماست و پەنیر و ژاژی و ئەوانی کە ئێستا و فەترەی بەهارە زۆر دەبیتن ئایا لەوانە ڤایرۆسی کۆرۆنا دەگوازرێتەوە لە بۆ مرۆڤەکان یان نا؟ ئەو پرسیارەشم هەیە لە بەڕێزیان ئایا چۆن بتوانین ئەمە خۆمان پارێزین لەو گۆشتێک کە ئەگەر هاتوو بنێ ئێستا خواردنە کە دەینەوە تاقیم دەکەین دەشۆین بە خێواچ یان بە هەنەوە عشتشکەیە تاقیم دەکرێت ئایا ئەمە گۆشتەکەی کە دەهینەوە چۆن بتوانین تاقیم کەین خۆمان پارێزین ئەگە هەڵگرەکەشی بیتن بەڵێ خۆشەویستان بۆ قسەکردن بە ئێمە بینە سەر بابەتێک کە پەیوەندی بە گەدەی هەمومانەوەی ئێستا ئێمە زیاتر لە ماڵەکانی هەرچەندە ئەبێ شێوازی خواردنەکانمان تەندروستتر بێ و زۆر نەخۆین بەڵام لە هەمان کاتە با بزانین ئەو پەیوەندیە چییە لە ئاژەڵەکان و سەتای سەر هەڵدانی ئەم ڤایرەسە بزانین ئایا فعلە نوێ لە باڵندەوە هاتووە بۆیە دەچینە سلێمانی لەوێ میوانێکمان هەیە کە ئەویش پرۆفیسۆری یاریدەدەرە مامۆستای زانکۆیە خۆی پزیشکی ڤێرترنەریە بەڵام پسپۆڕی نەخۆشیە درمیەکانە کە ئەویش دکتۆر عوسمان جەمالە دکتۆر گیان ئێوارە باش ئێوارە باش زۆر سپاس بۆ جەنابتان. دەمەوێت سەرەتا ئەو پرسیارە لە بەڕێزت بکەم با پێش ئەوەی بچینە سەر گۆشت و مریشک و ئەوانە کە ئێمە ڕۆژانە بەکاریان دەهێنین دەمێت سەرەتا لەوە پرسیار بکەم ئەم ڤایرەسە کە پێی دەگوترێ لە سەرچاوەیەکی باڵندەیی یان ئاژەڵی یان شیردەری ترەوە بۆ مرۆڤ گواستراوەتەوە کە هەندێک جار باس لە شەمشەمە کوێرەش دەکرێت دەمانەوێت لەسەر سەرهەڵدانی ئەم ڤایرەسە کە پێشتر ئایا ئەوە بە شێوەیەکی ئاسایی لەناو ئەوانەیە هەبووە ئێستا خۆی گۆڕیوە و هاتۆتە ناو لەشی ئێمەوە ئەگەر چیرۆکی ئەو بەسەرهاتەمان بۆ باس بکەی. بەڵێ سەرەتا زۆر سپاس بۆم دەرفەتە ڕاستەکەی ئەگەر گەڕانەوەیکی مێژوویی بکەین بۆ کۆرۆنا ڤایرۆس لە ڕاستیە کۆرۆنا ڤایرۆسێکی زۆر زۆر کۆنە و پزیشکانی ڤێتەرنەری بە گشتی لە جیهان و لە کوردستان و لە عێراقیش ئاشنایەتێکی زۆر باشیان هەیە لەگەڵ ڤایرۆسی کۆرۆنا سەرەتا لە ساڵی 1930 ەوە ئەم ڤایرۆسە دەستنیشان کرا لە پەلەوەر لە باڵندە دواتر وەکو نەخۆشیەکی باڵندە دەستنیشان کرا بەڵام بە هۆی ئەوەی کە ئەو ڤایرۆسە لە گروپێکە گروپی RNA ڤایرۆسی پێڵن لە ڕووی پزیشکیەوە ڤایرۆسات پۆلێنەکرێ بۆ دوو گروپ گروپێکی DNA ڤایرۆس گروپێکیشیان RNA ڤایرۆس DNA ڤایرۆسەکان دوو دەزوولەی ترشە ناوکین کە بە ئاسانی لێک ناترازێن و بە ئاسانی بازدانی تیا ڕوونادات گروپەکەی دووهەمیان کە کۆرۆنایش لەو گروپەیە بریتیە لە RNA ڤایرۆس کە یەک دەزوولەی ترشە ناوکیە و ئەم یەک دەزوولەیە بە ئاسانی پچڕانی تیا ڕووئەدات و دووبارە بوونەوەی ڕێکخستنەوەی خۆی تیا ڕووئەدات بۆیە ئەبینین جار جار و زوو زوو گۆڕانکاری تیا ڕووئەدات و ئەبێتە ڤایرۆسێکی تازە. دوای 1931 ئەم ڤایرۆسە کە لە ئاژەڵ لە پەلەوەرا دەستنیشان کرا دواتر گواسترایەوە گۆڕانکاریی تیا ڕوویدا بوو بە نەخۆشییەک کە تووشی سەگ و پشیلە ئەبوو دواتر بوو بە نەخۆشییەکی تازە تووشی ئەسپ ئەبوو دواتر تووشی مانگا ئەبوو دواتر بە ناوی مێرسەوە تووشی حوشتر بوو و دواتر 2019 لەم کۆتاییە بوو ڤایرۆسێکی تازە کە ناونرا کۆڤید 19 بەهۆی ئەو گۆڕانکاریە کە تیا ڕوودا. سەرەتا لە زاناکان بۆچوونەکان توێژینەوەکان وای بۆ ئەچن کە هەموو ئەو ڤایرۆسانە گۆڕانکاریەکان کە تیا ڕوو ئەیات وەکو سەرچاوەی ڤایرۆس ئایا پرسیارێک دروست ئەبێ ئەی ئەو باڵندەی ئەو کاتە لە کوێوە وەریگرت سەرچاوەکان بەرەو ئەوە چن کە ئەمە لە ئاژەڵێکی باڵندەی پێوتەی شەمشەمەکوێرە وەکو بوونەوەرێک زۆر جۆری ڤایرۆسەکان لەخۆ هەڵەگرێت پێڵن reservoir یعنی خازن مەخزنی ڤایرۆسەکان. بۆ نمونە ئێمە rabies مان هەیە کە ڤایرۆسی هاری سەگە، کۆمەڵێک ڤایرۆسی ترمان هەیە کە هەندێ بۆچوون هەیە تا HIV یش کە نەخۆشی ڤایرۆسی ئەیدزە بە هەمان شێوە هەمووی لە سەرچاوەکەی لە لە شەمشەمەکوێرەوە بووە. بە مامەڵەکردن لە شەمشەمەکوێرە لەگەڵ ئاژەڵەکانی ترا ئەم تێکەڵبوونە ئەبێتە هۆی گواستنەوەی ئەو ڤایرۆسانە لە شەمشەمەکوێرەوە بۆ ئاژەڵی تر و دواتر لێیەوەشەوە بۆ مرۆڤ یان بە شێوەیەکی ڕاستەوخۆ لە شەمشەمەکوێرەوە بۆ مرۆڤ کە لە هەندێ وڵاتە ئەخورێ و مامەڵی لەگەڵا ئەکرێ و بەخێو ئەکرێ. بەڵێ. ئەمە سەرچاوە دکتۆر گیان کورت ئەمەوێ کورتەیەکی مێژوویی بوو لەسەر ڤایرۆسەکە. بەڵێ دەمەوێ پرسیار لەسەر ئەوە بکەم ئێوە وەکو پزیشکانی ڤێرترنەری وەکو فزیشکانی کە مەسەلەن دەزانن شارەزاییتان هەیە ئەم هۆستە ئەم ئەم باڵندەیە ئەم گیان لەبەرە کە ڤایرەسەکەی تێدا خۆی خەزنی کردووە و کە لەوانەیە هیچ کێشەیەکی بۆ ئەو دروست نەکردبێ تاوای لێ کردووە بگاتە مرۆڤەکان ئەم کۆڤید نۆزدەیە کە وەکو باسەکرێ دەمەوێت بزانم ڕۆڵی پزیشکانی ڤێرترنەری ئێوە بە چ شێوەیەک دەتوانن هاوکاری کۆمەڵگە بن research و توێژینەوەکانتان چۆن دەتوانێ هاوکاری ئەو ڕێگایە بێ بۆ کۆنترۆڵکردن و ڕێ لێگرتنی ئەم ڤایرەسە؟ بەڵێ سەرەتا پرسیارەکەی جەنابت بە دوو بە دوو خاڵ یان بە دوو ڕەهەند ئەبینم ڕەهەندی یەکەمیان ڕۆڵی پزیشکانی ڤێتەرنەری لە سەرەتای 1930ەوە ئێمە ڕاستەکەی وەکو پزیشکانی ڤێتەرنەری بەگشتی وەکو هەموو جیهان تاکو 2019 یعنی ئەو ماوە زۆرە توانیمان ڕێگری بکەین وەکو هێڵی بەرگری یەکەم لە بڵاوبوونەوەی نەخۆشی کۆرۆنا بۆ مرۆڤ هەتاکو 2019 تاکو ئەو کاتەی کە گۆڕانکاریەک تیا ڕوویدا و گواسترایە بۆ مرۆڤ، کە گواسترایە بۆ مرۆڤ ئیستا هێڵی بەرگری دووهەم کە ئیستا بە ڕێزەوە یانی بە سپاسەوە دەزگاکانی تەندروستی و بە هاو شانیش لەگەڵ پزیشکانی ڤیتەرنەریش کە زۆریان ئیستا لە تاقیگەکانی دەستنیشانکردنی کۆرۆنا کار دەکەن هەندێکیان وەکو خۆبەخش هەندێکیان وەکو ئەرکێکی خێرخوازی خۆیان ئەوە ئەرکی ئێمە بوو کە نەک کۆرۆنا تەنها کۆرۆنا نزیکەی 300 نەخۆشی هاوبەش هەیە کە لە ئاژەڵەوە گوێزێتەوە بۆ مرۆڤ ئێمە وەکو هێڵی بەرگری یەکەم دائەنرین نایەڵین ئەو نەخۆشیانە بێتە ناو مرۆڤ ئەمە کارێکی زۆر زۆر گرنگە کە نێڵین بێتە ناو مرۆڤ کاتە ناو مرۆڤ ئەو کاتە پزیشکانی بەڕێز و دەزگا تەندروستەکان ئەوە ئیشی ئەوانە کە نێڵن تەشەنە بکات زیاتر یان نێڵن سنوورداری کەن لە ناو مرۆڤە ئەمە کاری پزیشکانی ڤتەنێری لە ڕوویکی تریشەوە حەزەکەم ڕوونکردنەوەیەک بام نەخۆشی کۆرۆنا لە مریشکە وەکو هەڵگر نییە مریشک و پەلەوەر تووشی ئەبن زۆربەی جۆرەکانی پەلەوەر بە مریشکیشەوە ئێمە نەخۆشیێکمان هەیە لە پەلەوەرە پێوتری IB infectious bronchitis کۆرۆنایە لە هەمان گروپی کۆرۆنای بەڵام ئەم کۆڤید 19 نییە ڕاستەکەی پەیوەندی بەم جۆرانەوە نییە بەڵام هەمان گروپن حەزەکەم هاونیشتیمانیان لەوە تێبگەن کە لە بە شێوەیەکی زۆر زۆر باش کە ئەم کۆڤید نۆزدەیە لە پەلەوەران نییە ئەم جۆرەیان ئەم جا دەمویست ئەو پرسیارە بکەم لە دکتۆر گیان ئاژەڵان نییە لە یعنی گۆشتا ئێستا نییە. ئێمە ئێمە مریشک و بەڵێ. ئەو پەلەوارانی کە ڕۆژانە دەیخۆین ئەو گۆشتەی کە هی ئاژەڵەکان کە ئێمە دەیخۆین ئەمان ئەم ئاژەڵانەی کە سەر دەبڕێن لە کوشتارگەکان ئایا ئەگەری توشبوونیان هەیە لە مرۆڤێکەوە یان کەسێکی توشبوو لێ بووبێ وەری بگرێ و خوانەخواست ئێمە لە ڕێی گۆشتەکەوە بۆمان بێتە ماڵەوە؟ ڕاستەکەی ئەوە تا ئیستا توێژینەوەیکی وا نەکراوە یان کەیسێکی ئاوا تۆمار نەکراوە کە کەسێکی توشبوو لە ناو کێڵگەیەکی پەلەوەریا ئیشکا ئەوە بگوێزێتەوە بۆ مریشکەکان دواتر لە مریشکەکانە بگوێزێتەوە بۆ مرۆڤ هیچ حاڵەتی وا تۆمار نەکرا بەڵام لە هەمان کاتیشا من ڕاستەکەی ئامۆژگاریەکم ما بە فەرمانگەی تەندروستی سلێمانی نازانم بەڕاستی بە قسەیان کردم یان نا وتم ئەو کەیسانە کەیەت داتا پرۆفایلیکیان بۆ بکرێتەوە پرسیاریان لێ بکرێ نزیکەی 50 پرسیاری ئیپیدۆمۆلۆجی هەیە لێرەوە ئێمە سەر وەڵامی پرسیارەکەی جەنابت وەڵامی دووهەم کە ئایا پزیشکانی ڤیتەرنەری زانکۆکان توێژینەوە ئەکەن یان ئەرکیان هەیە یان چی ئەرکێکیان هەیە ئیستە بیبینن لەسەر ئەم ڤایرۆسە چی بکەن باشە لێرە وەکو توێژینەوە داوام کرد کە داتا profile بکرێتەوە بۆ نەخۆشەکان یەکێک لەو پرسیارنە کە بکرێت ئایا تۆ گەر کە positive دەرچووی تۆ ئاژەڵی ماڵیت هەیە لە ماڵەوە یان ئاژەڵ بەخێوەکەی لە ماڵەوە یان لە کێڵگەیەکی پەلەوەریا کارەکەیت ئەم پرسیارنە زۆر گرنگە داتا و کۆکرێتەوە دواتر ئەگەر ئاژەڵێکی ماڵی هەبوو بەڕاستی من پێم باشە ئاژەڵەکەشی پشکنینی بۆ بکرێ لەبەرەوەی کە هەندێک جار ئەگەر هەیە کە لە مرۆڤەوە بچێ بۆ ئاژەڵێکی ماڵی سەگە یان پشیلە یان ئاژەڵێکی ترە تووشی بکە بەڵام لە ئاژەڵەکانەوە بە هیچ شێوەیەک لە ئاژەڵی ماڵیەوە لە پشیلەوە لە مریشکەوە ئەم ڤایرۆسە کۆڤید 19 بە هیچ شێوەیەک تۆمار نەکراوە کە لە ئاژەڵە بێتەوە بۆ مرۆڤ. بەڵێ بەخۆت دەزانی دکتۆر گیان ئەم ماوەیە زۆربەی زۆری هاوڵاتیان خۆشببختانە کە پەیڕەوی ئەم قەدەغەکردنە دەکەن و لە ماڵەوەن کاتەکانیان ئەوانی بە تایبەتی کە ئاژەڵی ماڵیان هەیە ئیتر ئەگەر لە مریشکێکەوە بیگرە هەتا ئەوانی کە سەگ و پشیلە و یان ئەگەر جۆرێک لە جۆرێ لە هەر نەوعێکی باڵندەیان هەبێ لە ناو قەفەسەکانیانە زۆر جار پێم خۆشە ئەو دڵنیایی بەڕێزت کە داد لەوانەوە ناگوازێتەوە بەڵام ئەگەر بە شێوەیەک بێت دووبارەشی بکەینەوە چونکە ئەو پرسیارە زۆر دەکرێت هاوڵاتیان بە شێوەیەک هەندێک جار لەوەش قەلقن دەڵێ ناوێرم لەگەڵ سەگەکەم دەستکاری بکەم ناوێرم کۆترەکانم دان بەم ناوێرم بڕۆم بەلای مریشکەکانە ینی لەوەش ئەگەر دووبارە دڵنیایەکمان بیتەوە ئێمە دەیدەین بەوان نەک ئەوان بێن بە ئێمە بەڵێ بەڵێ ڕاستەکەی ئەو کە ئێستا تۆمار کراوە حاڵەتێکە لە شاری لە وڵاتی هۆنگ کۆنگ تۆمار کرا کە کچێک کۆرۆنای کۆڤیدی نۆزدەی هەبوو گواستیەوە بۆ سەگەکەی و دواتر سەگەکەشی کەرەنتین کرا بۆ ماوەی 15 ڕۆژ و بە positive دەرچوو و دواتر سەگەکەی هیچ نیشانێکی بەسەرەوە نەبوو بە ئاسانیش ڤایرۆسەکەی لێ بۆ تەواو چاک بۆوە سەگەکەشیان یاوە بە خاوەنەکەی لێرە ئەوەی کە تۆمارکراوە ئێمەی مرۆڤ لەوانەیە کۆڤید 19 بگەیەنین بە ئاژەڵ لە ئاژەڵی ماڵیەوە لە سەگ و پشیلە و کۆتر و مریشک و لە هەموو جۆرە ئاژەڵەکانی کە نزیکن لە مرۆڤەوە مرۆڤ بەخێویان ئەکا وەکو ئاژەڵی ماڵی یان ئاژەڵی جوانی بە هیچ شێوەیەک دووبارەیەکەمەوە بە هیچ شێوەیەک ئەم نەخۆشیە تۆمار نەکراوە و ئەگەری زۆر زۆر دوورە کە لەوێوە کۆڤید 19 بگوێزرێتەوە بۆ لە ئاژەڵی ماڵیەوە بگوێزرێتەوە بۆ مرۆڤ بەڵام لێرا یەک خاڵی گرنگ هەیە چۆن ئێمە خۆمان ئەپارێزین لە مرۆڤ بۆ مرۆڤ لە مرۆڤێکی تر من خۆم ئەپارێزم تەوقە ناکەم زوو زوو دەستمەشۆم بە هەمان شێوەش لە کاتی مامەڵەکردنی ئاژەڵ لەگەڵ ئاژەڵا زوو زوو دەست شۆردن بکرێت و هەموو ئەو ڕێنمایە تەندروستیانە کە جێبەجێ ئەکرێت یان کە ئێمە ڕۆژانە جێبەجێکردن لەگەڵ ئاژەڵیشا بە هەمان شێوە جێبەجێکردن ئەو خاڵێکی زۆر گرنگە نەک بۆ کۆرۆنا ئەگەری ئەوە هەیە نەخۆشی تر هەبێ یان ئێمە بینە هۆی ئەوەی کە گواستنەوەی نەخۆشیەک بۆ ئاژەڵەکە لەبەرئەوە ئەو ڕێنمایانەش بە هەمان شێوە جێبەجێکەن کارێکی زۆر باشە بەڵام ترسی گواستنەوەی کۆڤید 19 یان کۆرۆنای تازە بۆ لە ئاژەڵی ماڵی خۆمانە بۆم بۆ ئێمە بە هیچ شێوەیە ناگوێزرێتەوە. بەڵێ دکتۆر گیان لە پاکێجەکەش ئەگەر بەڕێزت دیقەتت دابێ هاوڵاتیان پرسیارەکەن چۆن مامەڵە بکەن لەگەڵ گۆشت و مریشک و بەروبوومە شیرەمەنیەکان و ئەوانە ئایا هیچ ڕێنماییەک هەیە لەلایەن پزیشکانی ڤێرترنەریەوە؟ بەڵێ ڕاستەکەی لەلایەن گۆشت و مریشکەوە ئێمە باسی مریشکمان کرد بە زیندویی کۆڤید 19 ناگوێزێتەوە ئینجا چ جا بە سەربڕاوی بە گۆشتی ئەوە هەر ناگوێزێتەوە بە هیچ شێوەیەک لەبەر دوو خاڵ یەکەم کۆڤید 19 ڤایرۆسەکان لە ناو خانەی زیندووە گەشە ئەکەن ئێمە دوای سەربڕینی ئاژەڵەکان ئەبنە خانەیەکی مردوو ئەمە خاڵێک دوو ئێمە ئەو گۆشت و بەروبوومە بەرهەمە ئاژەڵیانە لە ماڵەوە تەبعەن بە تەئکید ئەکوڵێنرێ لە پلەیەکی گەرمای زۆر بەرز لە سەروو 50 و شەستەوە کە ئەمە سەتا سەت ئەبێتە هۆی کوشتنی هەموو جۆرە ڤایرۆس و میکرۆبەکان نەک تەنها کۆرۆناش. لەم دوو خاڵەوە بە هیچ شێوەیەک مەترسی نییە لەسەر بەکارهێنانی گۆشت و مریشک و هەموو بەرهەمێکی ئاژەڵی. لێرە ئەگەر بێینە سەر بەرهەمە شیرەمەنیەکان لێرە بە عەکسەوە نەک ناگوێزێتەوە بەڵکو بە عەکسەوە شیرەمەنیەکان بە تایبەتی شیری fresh ی خۆماڵی کوردی کوڵاو پاک و خاوێن ئەگەر ڕۆژانە پەرداخی بخۆینەوە کاریگەریی زۆر زۆر باشی هەیە بۆ بەرزکردنەوەی ئاستی بەرگری نەک زەرەری هەیە و ترسی ئەوەمان هەبێت کە کۆرۆنا بگوێزێتەوە بەڵکو سوودێکی زۆر زۆر باشی هەیە ئاستی بەرگریمان بەرزدەکاتەوە دژی ڤایرۆسەکان و دژی پەتاکان و دژی هەموو نەخۆشیەکان. بەڵێ دکتۆر گیان ئەی بەنیسبەت بە هەمان شێوە یعنی ئێمە دەمانەوێت چەند زانیاری زیاتر بدەیت ئەو هاوڵاتیانە لە بەرەوەی لە ماڵەوەن کاتەکانیان بەسەر بن ئەی بە نیسبەت برژاندن ئای بە نیسبەت خستنە با بڵێین لێیانی بە تکەی شیش و بە دروستکردنی جەوێک لە حوشەی ماڵەوەیە و ماسیەکە لەسەر خەڵوزێک دابنێن و ئەمانەش ینی دەبێتە هۆی ئەگەر هات و ئەو ماسیە یان ئەو گۆشتە لە ڕێگاوە خوا نەخواستە کەسێکی توش بووش بەرکەوتەی هەبووبێ لەگەڵی ئایا ئاگری برژاندن و ئەوانەش بە هەمان شێوە ڤایرەسەکە لە ناو دەبا؟ بە تەئکید بە تەئکید ئەم ڤایرۆسە زۆر ناسکە تەحەمولی پلەی گەرمای بەرز ناکات و ڕاستەکەی هەر کارێکی زۆر باشیشە ینی هەموو ماڵێک ئیستا جێکی بۆ خۆی دروستکە لە حەوشەکە مەقەڵێک بێنێ تۆزە گۆشت ببرژێنێ و گۆرانێکی هەڵپەڕکێ داگیرسێنێ و جەوێک بۆ خێزانەکەی دروست کات وەکو سەریانێکی دەرەوە یعنی مەرج نییە ئێمە هەر لە سەریان و دەشت ئەو جەوە دروستکەین لە ماڵیشەوە توانین دروستی کەین و زۆر گرنگە بۆ ئەوەی کە ئەو خەمۆکی و ئەو ئەو دڵەڕاوکیە کە دروست بووە لەناو ماڵەکانە بیڕەوێنینەوە. و هەم ئەبێتە دڵخۆشیەک و ئەو دڵخۆشیەش وەزعی سایکۆلۆجی گەر باش بێ کارێکی زۆر باشە بۆ بەرزکردنەوەی ئاستی بەرگری. بەڵێ بە دڵنیاییەوە برژاندنی گۆشت بە شێوەی برژاندن، بە شێوەی کوڵاندن، بە هەر شێوەیەک بێت ئەگەر بەرکەوتەشی هەبێ لەگەڵ کەسێکا کە گومانی لێکرابێ هەرچەنە هەموو ڕێنمایە تەندروستیەکانی سەر لە کوشتارگاکانە جێبەجێ ئەکرێ و بە سپاسەوە پزیشکانی ڤتەرینەری لە کوشتارگا بە هەموو ڕێنمایە تەندروستیەکان بە دەستکێش و بە ماسک و بە جلی تەندروستیەوە ڕۆژانە پشکنین بۆ گۆشتەکان ئەکەن و ئەو گۆشتەی کە لە کوشتارگای سلێمانیەوە دەرەچێ و مۆر کراوە، ئەوە بڕوانامەیەکی تەندروستییە کە ئەم گۆشتە 100% شیاوە بۆ خواردنی مرۆڤ و هیچ مەترسییەکی تیا نییە نە بۆ کۆرۆنا نە بۆ غەیری کۆرۆناش. بەڵێ دکتۆر گیان دەمەوێت پرسیار بکەم لەسەر ئەوەی کە چارەسەر و ڤاکسین ئێمە هەمیشە بەشێکە لەو بیرۆکانی کە دائیمە لای هاوڵاتیان هەیە چاوەڕێی دەکەن ئەو تاقیگانەی کە تایبەتن بە پزیشکانی ڤێرترنەری ئایا هیچ زانیاریەکی نوێ لای جەنابت هەیە ئەوان توانی بێتیان هاوشان لەگەڵ پزیشکەکانی تر هاوشان لەگەڵ پزیشکانی گشتی کە بتوانن بەو داتایانی کە لەلایەنە زانیاریەکیان دابێت لە سەرتاپای جیهانیشە؟ ڕاستەکەی لە مینبەری بەڕێزتانەوە حەزەکەم پەیامێک بنێرم بۆ بەڕێز وەزیری تەندروستی لەبەرئەوەی کە لەم ڕۆژانە ڕاستەکەی چەند گروپ تیمێک گروپێک دروست کرا لە زانکۆکانی هەرێمی کوردستان بۆ تەواوکردنی ئەو کەیسانە کە پۆزەتیڤ دەرچوون ئەمە بەڕاستی کاری وەزارەتی تەندروستیە کە پۆزەتیڤەکان بدۆزێتەوە ئیستا بە سپاسەوە وەزارەتی تەندروستی ئەگەڕێ پۆزەتیڤەکان ئەدۆزێتەوە بەڕاستی هەنگاوی دوای ئەوە بە قەناعەتی من وەکو ئەکادیمیەکان هەنگاوی دوای ئەوە ئەم حاڵەتانە پێویستە بدرێت بە ناوەندەکانی توێژینەوە لە زانکۆکانی هەرێم بۆ وەزارەتی خوێندنی باڵا ئەوان قۆناغی دووهەم کە بریتیە لە توێژینەوەی زانستی کە بریتیە لەوەی کە ئەم ڤایرۆسە لە کوێوە هاتووە، جۆرەکەی چۆن چۆنیە، sequence ی بۆ بکرێ، کۆمەڵێک ئەرک و داتای تر هەیە کە ئەبێ تەواو کرێت، ئەمانە بەڕاستی ئیشی ئەکادیمیەکانە لە وەزارەتی خوێندنی باڵا، بەڵام بەداخەوە وەزارەتی تەندروستی بڕیاری یاوە ئەو sample انە یان ئەو result انە نازانم بۆچی بەڕاستی حەزەکەم ئەوە ئەو ئەو تەنسیقە دروست بێ لە نێوان خوێندنی باڵا و وەزارەتی تەندروستی بڕیاری یاوە کە ئەو sample انە نەدرێ بە کەس و کەس کاری توێژینەوەی لەسەر نەکات نازانم هۆکارەکە چیە بۆیە بەڕاستی سە زۆر زۆر گرنگە کە دەزگا ئەکادیمیەکان دوای ئەوە توێژینەوەیکی زۆر بکەن، لەبەرئەوە ئێمە هەتا پێشنیارم کرد کە ئەو داتا profile ە دروست کرێ، نزیکەی 50 پرسیار هەیە لە هەموو نەخۆشێکی بکرێ، بۆ نمونە جگەرە خۆرە، مەشروب خۆرە، تریاکە، دەرمانی ترە، نەخۆشی درێژخایەنە، نێرە، مێیە، تەمەنی، ژینگەی، ڕەگەز، کۆمەڵێک پرسیاری ئیپیدیمۆلۆجی هەیە هینی پەتازانی، پێویستە ئەم داتانە لەسەر هەموو نەخۆشەکان کۆبکرێتەوە و دواتر لەگەڵ ناوەندەکانی توێژینەوەی زانستی لە زانکۆکانا هەماهەنگیەکی زۆر توند دروست بکرێت وەکو لە هەموو جیهانا ئەو کردارە ئەکرێت بەڵام لە لای خۆمان بەداخەوە ئەو ڕێگریە هەیە ئیستە نازانم هۆکارەکەی چیە توێژینەوەی زانستی ئیستە بەربەستی بۆ دروست بووە لەسەر کۆرۆنا ڤایرەس هیوادارم ئەو کێشەیە چارەسەر بکرێت هیوادارین هیوادارین ئەم پەیامەی بەڕێزت بگاتە لایەنی پەیوەندیدار چونکە وەکو بەڕێزیشت دەزانی ئێستا لە سەرتاسەری جیهاندا بیرۆکەی یەک تەندروستی هەیە One Health Concept کە تایبەتە بەوەی کە تەندروستی مرۆڤەکان تەندروستی ئاژەڵ و گیان لەبەرەکانی دەوروبەری تا ڕادەیەک یەک لە ناو یەک چوارگۆشەیە لە ناو یەک بازنەیە یەک دەگرنەوە کە ئەگەر تەندروستی هەر یەکێکیان کاریگەری تێبکەوێت لەوانەیە بکاتە سەر ئەوە دەمەوێت بە کورتی پێم بڵێ دەربارەی ڤاکسین چی هەیە دکتۆرجان؟ بەڵێ حەزەکەم بگەڕینەوە بۆ خاڵی چارەسەر و ڤاکسین هەردووکیان بەستین بەیەکەوە ڕاست دەکەی لە 1930 ەوە ڤایرۆسی کۆرۆنا هەیە و لە 1850 هەندێ ڤایرۆسی تریش دۆزراوەتەوە لەو کاتانەوە بەڕاستی لەو مێژووە دوورەوە زاناکان هەوڵیان ناوە چارەسەر بدۆزنەوە بۆ ڤاکسین بۆ بۆ کۆرۆنا بۆ ڤایرۆسەکان ڕاستەکەی چارەسەر حەزەکەم هاوڵاتیان وشەی چارەسەر تێبگەن چارەسەر یەعنی کە من ئەگەر کۆرۆنام توش بوو دەرمانێکم خوارد سەتا سەد چی کۆرۆنام تیا هەمووی بکوژێ نایبەرێ چاک بمەوە ئەنتی ڤایرۆس نا جیاوازێک هەیە لە بینی چارەسەری ڤایرۆس لەگەڵ ئەنتی ڤایرۆس ئەنتی ڤایرۆس یعنی دەرمانێکە کاریگەری و کوشندەیی ڤایرۆسەکە لەمنا کەمەکاتەوە ئەمە چارەسەر نییە بۆ نمونە ئێمە هەندێک نەخۆشی بەکتریمان هەیە کە ئەو نەخۆشیانە کە دەرمانی بۆ ئەخۆین ئەنتیبایۆتیکی بۆ خۆین سەتا سەد هەموو ئەو بەکتریانەی کە لەشی منای هەموو لەناوە بات هەمووی ئەکوژێ ئەمە لە ڤایرۆسا نییە بەڕاستی بە قەناعەتی من لە ئایندەیەکی زۆر زۆر نزیکیشا هیچ کۆمپانیایەک هیچ کارگەیەکی دەرمان ئەو توانایی نییە بەم پەلە پەلە وەکو باسم کرد 1930 ەوە تا ئیستا زاناکان ئەیانەوێت چارەسەرێکی بۆ بدۆزنەوە نییە. ئە بەم پەلە پەلە و بەم دوو مانگ و سێ مانگ و پێنج ساڵ و دە ساڵی داهاتوو بە دڵنیاییەوە هیچ چارەسەرێک ئەگەر نییە کە بدۆزرێتەوە بڵێین چارەسەری کۆرۆناکە سەتا سەد ئەمە بە نیسبەت چارەسەر دووهەم بە نیسبەت ڤاکسینەوە ئەم ڤایرۆسە خۆی ئەگۆڕێ و ئێمە تەجروبەیەکمان هەیە لە وەکو پزیشکانی ڤتەرنەری لە هۆڵی بەخێوکردنی پەلەوەر لە ماوەی 40 ڕۆژە ئەم نەخۆشیەمان هەیە هەر کۆرۆنایە بە ناوی ئایبیەوە کە پەیوەندی نیە بە مرۆڤەوە نەقڵ نابێت بۆ مرۆڤ بەڵام لە گروپی کۆرۆنایە لە وەجبەیەکا جاری وایە سێ جار چوار جار ڤاکسینی بۆ ئەکرێ ڤاکسینی زۆر باشیش ئەڵمانیە ئەمریکیە ئوردونیە دروست کراوە چەند جارێک ڤاکسینی بۆ کەی وە هەمان کاتە هەر تووشە بێتەوە ڤاکسینی RNA ڤایرۆس ڤایرۆسی ئینفلەوەنزا ڤایرۆسی کۆرۆنا ڤاکسین سەرکەوتوو نییە تەنها کارێکی بازرگانییە بۆیە ئەمەوێت دڵنیاییش بم بە هاوڵاتیان هەچ وڵاتێک هەچ کۆمپانیایەک وتی ڤاکسینم دروست کرد بەڕاستی بەهیچ شێوەی لە ڕووی زانستیەوە جێگەی باوەڕ نییە لەبەر دوو خاڵ یەکەم ئەگەر سەرکەوتوش بێت لە دروستکردنی ڤایرۆسەکە ڤاکسینەکە ئەوە ئەو ڤاکسینە تەنها بۆ وڵاتی خۆی سوودی هەیە بۆ ئەو جۆرەی خۆی سوودی هەیە کە تووشی بوون و ئەگەر ئەگەر ئیشیش کا تەنها بۆ یەک ساڵە چونکە هەموو ساڵێک پێویستە update کرێتەوە دووهەم ئەگەر ئێمە ویستمان ئەمنێکمان بە ڤاکسین هەبێ پێویستە وەزارەتی تەندروستی ئەم ڤایرۆسەی خۆمان عەزل کا بە زیندوویی جیای کاتەوە ئەویش لەگەڵ دەزگا توێژینەوەکانی زانکۆکانە ئەکرێت ڤایرۆسەکە بیا بە کارگەیەکی ڤاکسین بەڵێ ئەگەر ئەگەر وڵاتێک سەرکەوتوو بوو لە دروستکردنی ڤاکسینەکە ئەوە پێویستە لە ڤایرۆسی خۆمان ئەو ڤاکسینە دروست کرێت نەک ڤایرۆسێکی کارگەیەکی سینی ڤایرۆسی خۆی دروست کا بە ڤاکسین من بچم بیکڕم بەکارهێنم بۆ خۆم ئەوە بە تەئکید لە ڕووی زانستیەوە هیچ سوودێکی نییە بۆ وڵاتی خۆمان بۆیە بەڕاستی حەزەکەم هاوڵاتیان ئەوە بزانن مەسەلەی چارەسەرکردن مەسەلەی ڤاکسین cancel کەن لای خۆیان هیچ کاتێ چاوەڕێ نەکەن و تەنها دڵەڕاوکێ پشت بە نەبێت خۆپارێزیەکە ئەم توانی ببەستن. دروستی کە ئەم هەفتەیە تر دروستی ئەکا بەو شێوەیە هۆک یانی لێرە چارەسەری تەنها ئەوەیە پابەندبوون بە ڕێنمایە تەندروستییەکان کە وەزارەتی تەندروستی بڵاوێکاتەوە، دووهەم بەرزکردنەوەی ئاستی بەرگری، ئەبێ ئێمە لەسەر ئەو دوو خاڵە کار بکەین بۆ بەرەنگاربوونەوەی ئەم ڤایرۆسە. دکتۆر گیان زۆر زۆر سوپاس بۆ زانیاریەکانت زۆر زۆر سوپاس بۆ ئەو لێک تێگەیشتنەی کە بە ئێمەت بەخشی دەربارەی پەیوەندی کۆرۆنا ڤایرەس و ئاژەڵ و مرۆڤەکان زۆر زۆر سوپاس کە لە سلێمانیەوە لەگەڵمان بووی حەزەکەم کاتێکی ئەگەر خۆش. ئەگەر ڕوخسەتم بەی. بەڵێ فەرموو فەرموو بەڵێ ئەگەر بێگومان ڕوخسەتم بەی بێگومان. یەک ئاماژەی ترم ماوە یەک بەڵێ بەڵێ یەک ئەم ئەم قسانە کە ئەیکەم بەڕاستی بۆ ئەوە نییە کە هاوڵاتیان بترسن نەوەکو دڵەڕاوکێک دروست بێ باشە ئەی من چی بکەم چارەسەریش دروست نابێ و ڤاکسینیش دروست نابێ ئەم ڤایرۆسە ڤایرۆسێکی ناسکە ڕێژەی کوشندەیەکەی بە قەناعەتی من سفرە کەس ناکوژێ ئەوانەی کە مردوون هەمووی پرۆفایلەکانیان نەخۆشی تریان لەگەڵایە بەڵام پابەندبوون بە ڕێنمایە تەندروستیەکانەوە زۆر بە ئاسانی تێئەپەڕێنین، لەوانەیە زۆریشمان تووشی بووبێتین و تێشمان پەڕانووە. زۆر زۆر بە ئاسانی نەخۆشیەکی ترسناک نییە، بەڵام پابەندبوون بە ڕێنمایەکانەوە زۆر گرنگە و پەیامەکەی من بۆ ئەوە نییە کە بترسن بڵێن ڤاکسینیش نییە و چارەسەریش نییە ئەی چی بکەین؟ زۆر ئاسانە بە پابەندبوون بە ڕێنمایەکان بە تەئکید تێئەپەڕێنین و ئەبێتە شتێکی زۆر سادە لە لامان و هیوادارم هەموو هاوڵاتیان سەلامەت بن و دوور بن لە کۆرۆنا. پرۆفیسۆری یاریدەدەر دکتۆر عوسمان جەمال لە سلێمانیەوە لەگەڵمانە بووی زۆر زۆر سپاس. سپاس بۆ ئێوەش. تیمەکانی تەندروستی هەرێمی کوردستان لە وەرگرتنی پشکنین و ینی پشکنین بۆ گومان لێکراوان بەردەوامن ئەوان ئەم جارەیان بە شێوەیەکی هەڕەمەکی دەکەن چەند شوێنێکیان هەڵبژاردووە و دەچن ئەو پشکنینە بۆ ژمارێک لەو هاوڵاتیانە لە شاری هەولێر دەکەن با پێکەوە ببینین. ئێمە وەکو تیمەکانی پاراستنی تەندروستی کەوا 14 تیممان هەیە سەردانی دوکانەکان دەکەین بە شێوەیەکی گشتی هەم ڕێنماییان دەکەین و هەم بزانین تا چەند پابەندن بە ڕێنماییەکانی تەندروستی و سامپلیشیان لێ وەرگین. تیمی پاراستنی تەندروستینە نمونەی وەردەگرین لە بازارەکان لە بۆ ڤایرۆسی کۆرۆنای بزانین هەتا چ ڕادەک هەیە لە ناو کۆمەڵگا. لەبەر ئەوەی برایانی پێشمەرگە و ئاسایش و زێرەڤانی و سەیتەرەکانیان دانایە و بەرکەوتەکی زۆریان هەیە لەگەڵ ئەو خەڵکەی خاستەن ئەوانەی کە نفوس و هەویەی وەردەگرن ئەوە بەرکەوتنە لەگەریان لۆیە بە باش دەزانین لە هەر شوێنێکی قەرەباڵغ و سەیتەرەک بیتن لە یەکێکیان نمونەکی وەردەگرین. دەستخۆشم بۆی کە ئەو تیمە هاتنە پشکنینیان بۆ کردیمە کە زۆر خەرک دێتە کنمان و دەڕواتن و. لە کۆتایی ئەوە یەکێک بوو لەو بازاڕانەی شاری هەولێر کە ئەمڕۆ نمونەی هەرەمەکیمان لێ وەرگرت بۆ مەبەستی ئەوەی بزانین تاوەکو چ ڕادەیەک ئەم نەخۆشیە لە ئەم ڤایرۆسە لە کۆمەڵگا هەیە تێستەکەش بە خلالی بۆ ماوەی 24 کاژمێر دەردەچێتن ئاخۆ پۆزەتیڤە یان نێگەتیڤە بە هیوای ئەوەی کەس هەڵگری ئەم ڤایرۆسە نەبێت هیوای سەلامەتی بۆ هەمووان. بێگومان ئەمە ڕێگایەکی زۆر زۆر ئەکتیڤە، ڕێگایەکی زۆر مۆدێرنە کە ئێستا تەنانەت ئەو وڵاتانەی کە پێشڤەچوونیان هەیە لە کۆنترۆڵکردنی ئەم ڤایرەسە ئەمە ڕێگایەکی زۆر وەکو چۆن بڵێین نمونەییە بۆ ئەوەی کە چاوەڕێ نەکەی تۆ کەسێک بێ بۆ لات بڵێ وەڵاهی من نیشانەکانم هەیە و پاش ئەوەی کە کار لە کار ترازابێ هیوادارین ئەم حاڵەتە ئەم ئەم جۆرە وەرگرتنی sample ە بە شێوەی هەڕەمەکی ئەمە بیردۆزەکەی کە ئێستا ڕێکخراوی تەندروستی جیهانی ئاماژەی پێدەکا دەڵێ ئێمە ئەبێ ڕاوی ڤایرەسەکە بنین ئێمە ئەبێ بە دوایدا بگەڕین نەک ئەو بێت و بڵێ وەڵام من هەم چکە تا ئەو کاتە ئەو کەسەی کە توش بووە لەوانەیە خەڵکێکی زۆری توش کرد بێ دەچینە چینی دووەم من دەمەوێت ئەو ناوەی لێ بنێم چونکە لە ڕووی بڵاوبوونەوەی ئەم ڤایرەسە ئەوەندەی نەماوە ئیتالیا لە ژمارەی توشبووان و کۆچکردووان زۆر زۆر بە پێش چین بکەوێتەوە ئەمڕۆ 662 کەسی دیکە لە ئیتالیا گیانیان لەدەستدا و ژمارەی توشبووانیش گەیشتە 80 هزار کەس وەزارەتی تەندروستی ئیتالیا ڕایدەگەیەنێت تاوەکو ئێستا 8125 کەس لەو وڵاتە بە کۆرۆنا گیانیان لەدەستداوە نزیکەی 11 هزار کەسیش چاک بوونەتەوە. بێگومان ئەم ژمارەیە کە ژمارەی گیان لە دەستدان لە ئیتالیا زیاتر بۆ لە چین و ژمارەی توشبووانیش و ئێستا بەرەبەرە زیاتر دەبێت کە لەوانەیە ژمارەی هەر هەزارێک کەمتر بێت جارێ بەپێی ئەو ژمارە زۆرەی کە لە چین کە دەتوانین بڵین لە ماوەیەکی زۆر درێژتر تووشی بوو ئیتالیا لە ماوەیەکی زۆر کورتتر تووشی بووە بۆیە ئیتالیا جێگای تێڕامانە ئیتالیا تەماشاکردنی بارودۆخەکەی بۆ بەرنامەی کۆڤید 19 ئێمە وەکو سەرچاوەیە کە تەمەشای بکەین بزانین چی دەگوزەرێ، بۆیە ئێمە هەمیشە گرنگی بە هەواڵەکانی ئیتاڵیا دەدەین تاوەکو لێی فێربین، تاوەکو بشزانین مەترسی ئەم ڤایرەسە چەند زۆرە و ئێمە سوود لە هەڵەکانی ئەوان بەرگرین. بۆ ئەم شەویش عەبدوڵا زێباری قوتابی دانیشتووی شاری کاتانزارۆ لە هەرێمی کالابریای ئیتاڵیا وەردەگرین. کاک عەبدوڵا ئێوارە باش. هیوادارم تەندروست و سەلامەت بی تۆ لەوێ وەکو قوتابیەک کە دانیشتووی ئەوێ بەهۆی خوێندنەکەتەوە بارودۆخەکە لەو شاری کە تۆ تێدا دەژیت ئێستا لە چ حاڵ چ دۆخێکدایە ئێوارە باش دکتۆر ئەو هێوارە هەموو بینەران باش بی بەڕاستی ئیستا هەرێمی کەلابریا حالەتەکان زۆر زۆر نینە ئەگەر تەمەشای باکووری ئیتالیای بکەین ئیستا لە هەرێمی کەرابریا نزیکەی 350 کەس توش بووینە لەگەل هەندێش نزیکەی 39 نەفەر گیانیان لەدەستدایە چونکو جیاوازیەکە مابینی باکوور و باشووری ئیتالیا زۆرە چونکو بیدایە ڤایرۆسەکە لەوێن دەربەلا بووە لە باکووری ئیتالیا خەلکەکەش زۆر پابەند نەبوون بە ڕینمایەکانی حکومەت بەڵام لە باشووری ئیتالیا کاتێک ئەم ڤایرۆسە بەڵاو بۆوە زوو زوو خەلک ڕێنمایەکانی حکومەت جێبەجێیان کرد لەبەر هەندێک کاریگەری زۆری نەبوو لەسەر باشوور. باشە کاک عەبدوڵا ئێستا حالیەن لەو هەرێمەی کە تۆی کە لە باشووری ئیتالیایە و خۆشبەختانە دەڵێی ژمارەی تووشبوون بەو شێوەیە نییە لە دەوری 350 ئەوانەیە قەدەغەی هاتوچۆ هەیە لە ماڵەکان ماونەتەوە لەوێ خەڵکەکە چۆن پێداویستیەکانی ڕۆژانەی پەیدا دەکا؟ وایە بەڕاستی هاتن چۆن قەدەغە کرایە لە هەموو جێیەک کەس پێی ناکرێ بچتە دەرێ ئەگەر ئیشێکی گرنگی نەبی ئەو کەسانەی کە دختۆرن یان دەرمانخانەیان هەیە ئیش لە دەرمانخانە دەکەن یان لە سوپەر مارکێتەکان ئیش دەکەن ئەوانە حەقیان هەیە بڕۆن بڕۆنە دەرێ بە کتاب تەبان کەسانی اعتیادی خەلکی اعتیادی هاونیشتمانی اعتیادی پێیان دەکرێت بچنە دەرێ بەس بۆ خەستەخانە. و لۆ ئەشیا کڕین لە سۆپەر مارکێتی ئەویش بە کیتاب دەبی موافقەت لەگەل بی و بچێ دەرێ. ئەوان موافقەتەکە لە کێ وەردەگرن؟ چیان داناوە؟ چ میکانیزمێکیان داناوە؟ حکومەت فایلێکی دروست کردیە بەڵاوی کردیتەوە هەموو کەسێک دەتوانی کۆپی بکە لە کنە خۆی لە ماڵ دانی کاتێک بە پێویست دەزانی بڕۆتە دەرێ ئیشێکی زۆر زەروری هەبی ئەم فۆرمە پڕ دەکاتەوە کاتێک پۆلیس ڕای دەگرن لەسەر جادە ئەگەر فۆرمی پێبی کێشەی بۆی دروست نابی بەڵام دەبی سەبەبێکی هەبی بۆ دەرچوین بەبێ سەبەب ناتوانین بچتە دەرێ ئەگەر هاتوو ئەو کتابەی پێ نەبی لەوانەیە غەرامە بکرێ یان سجن بکرێ بشتە حەبسی. زۆر باشە بە بینینی ئێوە لە ناو کە لە ناو ئیتالیا دەژین تەسەوری چ دەکەن حاڵەتەکە بەرەو بەرەو ینی بە چ شێوەیەک بەرەو چ ئاقارێک دەڕوا؟ بەڵێ ئەگەر تەمەشای هەفتەی ڕابردوو بکەین ژمارەکان زۆر زۆر بەرز بنەوە لە ڕۆژێکدا گەشتای 100 کەس گیانیان لەدەستدا ئەمڕۆ خۆشببختانە دەبینین لە 24 کاتژمێری ڕابردوو ئیتالیا 662 کەس گیانیان لەدەستدایە ئەم ژمارەیە چاو هەفتەی ڕابردوو زۆر باشترە بەرەو نزمبوون وا دەڕوا ئەوەش بلین کە توشبوانی ئەم ڤایرۆسە ڕۆژانە بەرەو کەمبوون وا دەڕوا چاو بە هەفتەی رابردوو هەفتەی رابردوو زۆر زۆر بوون یان ڕۆژە یەک ڕۆژ گەیشتە 10هزار کەس توش بوو لە بە کرۆنە کۆڤید 19 بەڵام ئەمڕۆ 6153 کەس توش بووە نزیکی هزار کەس چارەسەر بووە لەم ڤایرۆسە بەرەو باشبوون وا دەڕوا بەڵام بە نسبەیەکی کەم ینی بەرەو باشبوون دەڕوا بەڵام ڕێژەکە کەمە دەمێ دو پرسیارە لێ بکەم کاک عبدوڵای تۆ هیچ هەوڵێکت نەداوە بگەڕیتەوە کوردستان یان هاوڕێکانت یان کەسانی تر کە بەهۆی نەمانی فڕۆکەخانەکانەوە ڕێگاتان لێ گیرابێ نەخێر چونکو ئەم ڤایرۆسە نەک بەس ئیتالیا لە ئیتالیا بەلاو بیتەوە لە کوردستانیش بەلاو بیتەوە لە هەموو جێیەک مەترسیدارە دەبی ئەمە هەمومان ئاگامان لە خۆمان هەبیت بەڕاستی لۆ مەوزوعە ئەم بەس دەمەوێت یەک شت ڕۆن کەمەوە زۆر گرنگە جیاوازی لە نێوان ئیتالیا و کوردستان چییە حکوومەت ئیتالیا کوردستان چیان کرد یەک ڕێگا هەیە لە بۆ کەرەنتی دروستبوونی کەرەنتی دوو حالەتە یان بە کارەسات پێش کارەساتێک دروست بی کەرەنتی ئەوە بریاری کەرەنتی دەدرێ یان پاش کارەسات دروست بی لە ئیتالیا پاش کارەساتەکە دروست بوو حکومەت هەستا کەرەنتی یاسای کەرەنتی دەری کرد لەسەر هەموو ئیتالیەکان ئەم یاسایی تەطبیق کرد بەڵام بە خۆشبەختانە لە وڵاتی خۆمان لە کوردستان حکومەت هەستا پێش ئەو کارەساتە کەرەنتی جێبەجێ کرد لەبەر بلێن لە خزمەتەکە بۆ هاوڵاتیان پێش ئەوەی خەلکەکە تووشی ئەم ڤایرۆسە بی وەزعەکە وەک ئیتالیا لێبێ. بەڵێ زۆر سپاس بۆ تۆ عەبدوڵڵا هیوادارم سەلامەت بی و پابند بی بە ڕێنماییەکان چونکە وەکو پێ وتین ڕێنمایەکان چ لێرە و چ لەوێ وەکو یەکە هیوای سەلامەتی بۆ خۆت و هەموو مرۆڤایەتی دەخوازین. زۆر سپاس. زۆر سپاس. خۆشەویستان ڕاستەوخۆ دەچینە لای کۆنگرەی ڕۆژنامەوانی بەرگری شارستانی هەولێر دەربارەی ئەو ئاگرەی کە کەمێک پێشتر لە ئاگرەکەش لە تانکەرێکی بەنزین بوو لە کاتی بەتاڵکردنی بەنزین لە تانکەرەوە بۆ ناو خەزان ئاگرەکە کەوتۆتەوە. زیانەکان چی بوون؟ زیانەکان تەنها سووتانی ئەم تەنکەرەیە و لەگەر بەشێکی کەمی بەنزینخانەکە لەگەر ئۆتۆمبیلێکی بچووک. زیانە گیانیەکان زیانی گیانی نەخێر هیچ زیانی گیانی نییە. چەندی ویست ئاگرەکەتان کۆنترۆل کرد؟ کەمتر لە نیو کاتژمێر کۆتایی بە ئاگرەکە هات و کۆنترۆل کرا ئێستا هیچ مەترسی لەسەر زیانەکان چی بوون؟ نەخێر وردە ئاگری بچووکی ما لەبەرەوەی بەنزینە پاڵەپەستۆیەکە هەر دەمینێ بەڵام ئێمە تا کاتژمێرێکی تریش سێ ئۆتۆمبیل تا چوار ئۆتۆمبیل لەم شوێنە جێ دەهێلین و خۆشمان دەمێنین و تا مەترسیەکە بە تەواوی نامێنێت. قەرەباڵغی هۆکار نییە بۆ ئەوەی ڕێگر بێت لە کارەکانی ئێوە ئێرە زۆر قەرەباڵغ دەبینن. بەڕاستی بەڕاستی بەداخەوە یانی نازانم چی پێ بڵێم ئەو خەڵکەی لەم شوێنە کۆبوویتەوە مەترسی لەسەر ژیانیان هەیە یانی پێی دەرێت تۆ دوورکەوە ئەمە بەنزینە و تانچیە دەتەقێ ناگەڕێتەوە یانی ئەو هەموو خەڵکەی کە لێرە دەبینی بەڕاستی کارەساتە. کاک سەرکەوت بە تەواوی لە کاتی بەنزین بەتاڵکردنەکە یانی هیچ چ هۆکارێک بۆ ئاگرەکە بەڵێ بەپێی لێکۆڵینەوە سەرەتاییەکان لە کاتی بەتاڵکردنی بەنزینەکە لە خەزانی تانکەرەکە لۆ ناو خەزانی ژێر زەوی شۆرتێکی کارەبایی ڕوویداوە ئاگرەکە کەوتۆتەوە کە قۆناغی سەرەتایی بەڵام لێکۆڵینەوە بەردەوام دەبێت. بەڵێ دکتۆر ینی هەروەکو بەڵێ ئاراس بەڵێ ئاراس پێم خۆشە زانیاری زیاترمان بدەیە ژمارەیەکی زۆر ژمارەیەکی زۆر ئەوەی لە پشتی منەوەی بینی ژمارەیەکی زۆر لە هاوڵاتیانی ئەو دەوروبەرم بێ ئەوەی هیچ کارێکیان لێرە بێ بێ ئەوەی هیچیان نە پۆلیس بن نە ئەفسەری هێزەکانی بەرگری شارستانی بن هەم بۆ توشببوونیان بە ڤایرۆسی کۆرۆنا سەرپێچی ڕێنمایەکانی وەزارەتی تەندروستی هێزە ناوخۆیەکانیان کردووە هەروەها ڕێگریشیان لە تیمەکانی بەرگری شارستانی کردووە کە بتوانن لەو ماوەی کە هاتوونەتە ئێرە ئاگرە کۆنترۆڵ بکەن چونکە زۆر بە زوویی تیمەکانی بەرگری شارستانی گەیشتوونەتە ئاگرەکە چۆن سەری هەڵداوە شۆفێری ئەو بارهەڵگەی کە بەنزینی بۆ ئەو بەنزیخانەیە هێناوە ئێوارە هاتووە تانکەرەکەی ڕاگرتووە لە نزیکی ئەو شوێنێکەوە بەنزین بۆ عەمبارەکانی ئەو بەنزیخانە دەگوازێتەوە ئەو ئامێرێکە بەنزینی پێ دەگوازیتەوە ینی کاری نەکردووە بۆ بەنزینەکە بەتاڵکە بەرەم شۆرتێکی کارەبای دوزەکە هاتووە ئەو شوفێرە ئەو تانکەرەی جێنێشت بە ئەوە نا ئاگرەکە دروست دەبوو دەشیتوانی تانکەرەکە بە پڕ بەنزینی لە شوێنەکە دوور بخاتەوە ینی دووری بخاتەوە لە ئاگرەکە بەڵام بەداخەوە هەم بەنزینەکە سوتاوە هەم تانکەرەکە سوتاوە هەمیش ئۆتۆمبیلێکی کرێکارەکانی بەنزیخانەکە سوتاوە بەڵام خۆشببختانە هیچ زیانی گیانی نەبووە. زۆر باشە ئاراس زۆر زۆر سپاس بۆ زانیاریەکانە هیوادارم سەلامەت بی بەوانی دەور و پشتیشت بڵێ جگە لەوەی کە ئێوە دەبنە هۆی ڕێگری لەو کارمەندە بەڕێزانی بەرگری شارستانی بە هەمان شێوە مەترسی هەیە لەسەر ژیانتان کە ئەو تێکەڵبوونە لەم بارودۆخەدا بە هیچ شێوەیەک باش نییە و ئەبێتە هۆی خوا نەخواستە بڵاوبوونەوەی زیاتری ئەم پەتایە زۆر زۆر سپاس بۆ تۆ ئاراس. بەردەوامە بین لەگەڵتان بێگومان بەڕاستی ینی کۆبوونەوەی هاوڵاتیان پێویستە پێشەوەی ئەو هاوڵتان بۆ بخوێنمەوە کە دەربارەی بەکارهێنانی مادەی کحولیە بۆ خاوێنکردنەوەی دەست دەمەوێت ئەو شتە بڵێم حاڵەتێکی ئەوها کە ئێستا کەسانی پسپۆڕ کەسانی شایستە هەروەکو وتەبێژی بەرگری شارستانی هەولێر کاک سەرکەوت ئاماژەی پێکرد دەڵێ خەڵکێک هاتوون بەردەستی ئێمەیان گرتووە ئەوە لەلایەکەوە تۆ بیتە هۆی دواکەوتنی کوژاندنەوەی ئاگرەکە دواکەوتنی کۆنتترۆلکردنی ئاگرەکە ئەمە لەلایەک دوو هەموو دنیا و هەموو ڕێکارەکان و هەموو ڕاگەیاندنەکان هاوار دەکەین دەڵێین نابێت تێکەڵ بن نابێ قەرەباڵغی دروست بکەن کە ئەمەش بەداخەوە حاڵەتێکی تری ینی ئەم ئەم جۆرە ئەم جۆرە ئەم جۆرە ڕووداوانە لە هەموو وڵاتان لە هەموو شارەکان ئەگەری ڕوودانی هەیە خوانە خواستە لەوانەیە سبێنێ شتێکی تریش بێ کۆبوونەوەمان هەم ڕێگرتنە لەوان هەمیشە بێتە هۆی ئەوەی کە بەداخەوە ئەو گەنجانە لەوێ ئەو نەخۆشیە ئەگەر هەبێ لە بینی خۆیانە بگوازنەوە. خاوێنی و دەست شوشتن و بەکارهێنانی مادە کحولیەکان کێشەیەکی لە ئێران دروست کردووە ئەویش دەڵێ بەهۆی بەکارهێنانی هەڵەی مادەی کحول بۆ خۆپاراستن لە کۆرۆنا تاکو ئێستا لە چەندین پارێزگای ئێران 250 کەس گیانیان لەدەستداوە و زیاتر لە 2000 کەسی تریش ژەهراوی بوون. ناوەندە تەندروستیەکانی ئێران ئاشکرایان کرد، تاوەکو ئێستا 250 کەس بەهۆی بەکارهێنانی مادەی کحول بۆ خۆپارێزی لە کۆرۆنا گیانیان لەدەستداوە و نزیکەی 2500 کەسیش بەو مادەیە ژەهراوی بوون کە بەشێکیان چاویان لەدەستداوە. زۆرترین ڕێژەی قوربانییەکانی کحول لە پارێزگای فارس بووە کە بەپێی ئامارەکان لەو پارێزگایە 79 کەس بەهۆی خواردنەوەی کحول بۆ خۆپارێزی لە کۆرۆنا گیانیان لەدەستداوە و 592 کەسی دیکەش ژەهراوی بوون. ئەوەش لە کاتێکدایە کە بە گوێرەی دوایین ئامارەکانی وەزارەتی تەندروستی ئێران تاوەکو ئێستا لەو پارێزگایە 22 کەس بەهۆی کۆرۆناوە گیانیان لەدەستداوە. هەر ڕۆژێک کە ئێمە زیاتر لە ماڵەکانمان دەمێنینەوە کاتی کۆنتترۆلکردنی ئەم ڤایرەسە زووتر دەکەین واتە چەند ئێمە پابند بین ئەوەندە زووتر ئێمە دەتوانین کۆنتترۆلی ڤایرەسەکە بکەین و هێواشی بکەینەوە و نەهێڵین بگاتە ئاستێک کە پەتامان. لە ناومە بڵاو بێتەوە و زۆرێک لە ئازیزانمان خوا نەخواستە بەم ڤایرەسە لەناو بچن. بۆیە کۆتا پەیامی ئەمشەومان دووبارەکردنەوەی هەمان ئەو پەیامانەیە کە بەردەوام ئێمە و هەموو هاوکارانم لەم دەزگایە بۆ ئێوەی خۆشەویست دووپات دەکەنەوە. ئێمە لێرەین تاوەکو زانیاری بدەینە ئێوە، ئێمە لە دەرەوەین بەڵام ئێوە لە ماڵەکانتان بمێننەوە. دەستەکانتان بشۆن، قەرەباڵغی و شت دروست مەکەن و کۆمەبنەوە و لە ماڵەکانیشتان بمێننەوە. هەموو لایەکتان تەندروست بن.